هەولێری قسەبکە حکومەت بارانی کێناوە حکومەت ئەتا نەیکێ خۆپشاندان و هەولێری قسەبکە ئێمە هەولێر و سلێمانی یەکشتین ئەوانی زیاوازی بگاتن ئێمە یەکشتین ئێمە خوێندکار ئێمە خوێندکار حکومەت یەکشتین ئێمە کوردستانین ئێمە کوردستانین ناو سلێمانی دۆک سلێمانی ناو هەولێر سلێمانی دۆک ئێمە ما کوردستانین ئەوەندێ برادەری سلێمانی مێ برادەری هەولێری مانیە بە خۆشم هەولێری مە درێ ئەخوا ساسی دەڵێی خەڵکی خوێندکارانی سلێمانی لەگەڵتانین لەبەر ئەوەی هەموو کات سلێمانی ئێکە هەولێر ئەیخوا بۆیە ئێستا ئێماڵێن خوێندکارانی هەولێر هەر چوارباتە کوردین ئێمەش هەین بەڵام سەرکوتمان دەکەن ئەوەتە ئانێ جیاوازی بخەنە نێوانمان